جنایەت و سەرکوت لە دژی کرێکارانی کۆچبەر لە ئێران. ئەو راپۆرتانی کە بڵاوبوونەتەوە باس لە هێرشی مەئموورانی ڕژیم بۆ سەر ماڵی کرێکارانی ئەفغانستانی لە ئوستانەکانی فارس و مەرکەزی دەکەن. لەم هێرشانەدا کرێکاران و بنەماڵەکانیان دراونەتە بەر لێدان و سوکایەتی پێکردن و تەوهین و ژمارەیەکیشیان دەستبەسەر کراون. بەپێی راپۆرتەکان لەم ڕۆژانەی دواییدا مەئموورەکانی ڕژیم لە شەقامەکاندا کرێکارانی ئەفغانستانیان دەستبەسەر کردووە. مامورانی هێزی انتزامی و لباس شخصیەکانی ڕژیم بەبێ ئیجازە هێرشیان کردو لەسەر ماڵەکانیان و بە هەڕەشە و لێدان قۆڵبەستیان کردوون و لە چەند حاڵەتدا ئەوانیان لە سەربانەکانەوە خسۆتە خوارێ. لا نمونەیەکدا سەرجەم منداڵانی ئەفغانستانی لە مەدرەسەکانی ئاوایی گیرشی فارس دەرکراون. لا نمونەیەکی تردا مامورانی ڕژیم لە کردەوەیەکی نامرۆڤانەدا لە ئاوایی خۆشناوی نزیک شاری کەرەج 60 تا 70 بنەماڵی دانیشتووی ئەم ئاواییەیان بەبێ ئەوەی کە دەرفەتی کۆکردنەوەی کەلوپەلەکانیان پێبدەن لە ئاواییەکە دەرکردووە. کرێکارانی کۆچبەری ئەفغانستانی بە کەمترین هەقدەست خەریکی دژوارترین کارەکانی وەکو بیناسازی، کورەخانە، مرغداری، گاوداری و هەروەها ئەو کارانن کە لەگەڵ مادەی مەترسیدار و غیربێداشتیدا سەروکاریان هەیە. پێویستی سەرمایەداران بە کاری هەرزان و کرێکارانی بێبەش لە هەموو چەشنە مافێکی یاسایی بۆتە هۆی ئەوەی کە کۆماری ئیسلامی لە 30 ساڵی ڕابردوودا کرێکارانی ئەفغانستانی لە ئێراندا تەحمل بکات. سەرمایەدارانی ئێرانی وێڕای کە لە گوەرگرتن لە کرێکارانی ئەفغانستانی لە کارە دژوار و تاقەتپڕۆکێنەکاندا و هەندێک جاریش نەدانی هەقدەستەکانیان دەستیانداوە تا دووبەرەکی نانەوە لە نێوان کرێکارانی ئێرانی و ئەفغانستانیدا. ئەوان بەکە لە گوەرگرتن لە ڕاگەیەنەرەکان و ڕێکخراوی وەک خانەی کارگەر کرێکارانی کۆچبەری ئەفغانستانیان بە هۆکاری بێکاری و هەقدەستی کەمی کرێکارانی ئێرانی داوەتە قەڵەم و تەنانەت لەسەرەوە بوونی تاوانیشیان لە ئێران گرێداوەتەوە بە بوونی ئەم کرێکارە زەحمەتکێشانەوە. سەرانی ڕژیم وێڕای کە لە گوەرگرتنی ئەبزاری لەو کرێکارانە ئەوانیان بە هۆکاری ئەم مصیبەتانە ناساندووە کە خۆیان دەوری سەرەکیان لە تونبوونەوەیاندا هەبووە. ئەوان دەنگۆی ئەوەیان بڵاو کردوەتەوە کە ئەگەر کرێکارانی کۆچبەری ئەفغانستانی دەربکرێن دەوڵەت دەتوانێت ساڵانە 1 میلیۆن هەلی کار بڕاخسێنێ. ئەوان لەسەر بنەمای پەرەدان بە چەوساننەوەی کرێکاران و بەتایبەتی ئەو کرێکارانی کە خاوەنی ئیجازەی مانەوە نین تووشی گەلێک بێمافی هاتوون. بنەماڵەی ئەم کرێکارانە لە بێهداشت و دەرمان و منداڵەکانیان لە مافی خوێندن بێبەشکراون. کاربەدەستانی ڕژیم شناسنامە نادەن بۆ منداڵانی کە دایکیان ئێرانیە و باوکیان ئەفغانستانیە. ئەو کرێکارانەش کە خاوەنی ئیجازەی مانەوەن تەنیا ئیجازەیان هەیە بەدانی بەرتیل و بۆ هەندێک ناوچەی دیاریکراو ئیجازە وەربگرن. ئەگەر کرێکارێکی خاوەنی ئیجازە لەو ناوچەیەی کە بۆی دیاریکراوە بێکار بێت و بچێت بۆ ناوچەیەکی تر، منداڵەکانی لە مەدرەسەکانی ئەو شوێنەدا وەرناگیرێن و بۆ خۆشیان زیندانی دەکرێن. هێندێک لەم کرێکارانە کە چوونەتە ناوچەی ڕێگە پێنەدراو هەر کاتێک خاوەنکار ئیتر پێویستی پێیان نەماوە و ویستویەتی مافەکەم و کورتەکەشیان پێشێل بکات کارئاسانی بۆ شناسایی و گرتنیان کردووە. بەڵام باردۆخی منداڵانی ئەفغانستانی کە بەم شێوەیە بە کۆمەڵ لە مەدرەسەکان دەردەکرێن لە هەناوی هەژاری و فەلاکەتی بنەماڵەکانیاندا گەلێک پڕئێش و ئازارترە. زۆربەی ئەم منداڵانە تووشی گەلێک نەخۆشی بوون و کەوتوونەتە بەر مەترسی توندی شێوەیەک سوئی ئیسفادە لێکردنەوە کە قەت ئاشکران ناکرێن. تەنانەت هیچ چەشنە ئامارێکیش سەبارەت بەو سەدەمانەی کە لە منداڵان کەوتووە بڵاو نابێتەوە. ئەوانەی کە لە ئیمکانی خوێندن و بێهداشت بێبەشن و ڕۆژانە لە ئاستی شارەکاندا سەرگەردان و یان خەریکی کاری دژوارن لە کارگاکاندا لە لانی کەمی ئیمکانات و ماف بەهرەمەندن. بەپێی ئامار و ئەرقامی بڵاوکراوە لەلایەن ئیدارەی ناسراو بە کاروباری شارومندانی بێگانی وەزارەتی ناوخۆی ڕژیمی ئیسلامی زیاتر لە 2 میلیۆن پەنابەر و کۆچبەری ئەفغانستانی لە ئێراندا دەژین. لە ماوەی ساڵانی ڕابردوودا سیاسەتی دژە ئینسانی و سەرکوتگەرانەی ڕژیمی کۆماری ئیسلامی بەتایبەت تەبلیغاتی ژاراوی سەبارەت بە خەڵکی ئاوارە و کۆچبەرانی شەریف و بێبەشی ئەفغانستان مصیبەت و ڕۆژڕەشی زیاتری بەسەردا سەپاندوون. بە ملیۆن ئینسان زیاتر لە 3 دەیەیە کە بەهۆی باردۆخی فەلاکەتبار و شەڕ و وێرانکاری بەرین ناچار بە بەجێهێشتنی ئەفغانستان کراون و لە ئێرانیش کەوتوونەتە ژێر وەحشیانەترین و نامرۆڤانەترین سەرکوت و سوکایەتی ڕەسمی حکومەتیەوە. سیاسەتی دژە ئینسانی کۆماری ئیسلامی لە دروستکردنی مەحدودیەت بۆ ئیقامەت، کار، مافی خوێندن، نیشتەجێبوون و بەهرەمەندبوون لە لانی کەمی ئیمکاناتی بەڕێچوون
لپال پسند کردنی یاسا گلیگ وک قرقه کرنی کار کردن، خویندن، هاو سرگیری و نشتجبون، جیانی زیاتر ل 2 میلیون انسانو لنیوانیان دا نزیک با 1 میلیون مندالی برو لنیوچون بردوا. رژیم اسلامی و یاسا دجا انسانیکانی بونت هوکاری سرکی ام همو زورداری و سرمسریانی که لدجی کجبرانی افغانستانی پیرو دکرین. ام حکومتا زیاتر لا 2 میلیون انسانی محکوم به جیان بسر بردن لا خرابترین باردوخو آویتا لگل سرکتو اعدام و زندان دا کردوا. بهرمنبون لجیانی که شایسته و انسانی ما فی خویندنو دست پیرا گیشتن به بهداشتو درمانو همو ما فو امکاناتیک ما فی بی املاو اولای همو انسانا کانا. کریکارانی پیش رو لا ایران مبردوامی وحشیگری برجوازی و رژیمی کماری اسلامیان لا دجی کریکارانی افغانستانی محکوم کردوو لبرانبر هرشی دولتو سرمایداران دا پشتیوانیان دیا کردون. کریکارانو خلکی کجبرو آواری افغانستان شایسته زورترین پشتیوانین للاین کریکارانو زحمت کشانو خلکی آزادی خوازو حق طلبی ایرانوو.